پاسخو د سینا تاران حسن روحانی سره کوماری ایران صدقات بوتان کوسی من همچنین میخوام تشکر کنم از استا پدم بلم کزور سپاسی خلکی ایران کم سبارت بم دوخه کې سر روی دا ولا مفتی رابرد ولا ایران اما ناچار بوین که ڕێگریەکان بکەین لە بەردەم خەڵکی وڵاتە کەماندا لەبەرەوەی ئێمە خۆمان باش دەزانین کە سنووردانان بۆ خەڵکی ئێران باش نییە. سنووردارکردن دۆخەکە ناخۆشترەکات، بەڵام ناچار بوون ئەوە بکەین. ئەوە بۆ گەلی ئێران باشتر بوو. لە ڕاستی ئەنجامیشمان باش بوو لەوە ینی ئیسفادێکی باشمان لەمە کردووە. مانگی ڕابردوو ئەم سنوورەی کە دامان نابوو تا ڕادەیەکی زۆر باش نەبوو لە چەند شارێکی گەورە لە 43 شار توانیمان سنووردارەتی بکەین. سنووردارەکە زۆر سوودی هەبوو، واتە توانیمانە ئێمە قازانجێکی گەورە لەو بابەتە وەربگرین بۆ خەڵکی ئێران. دوانیشمانە کە گۆڕانکاری باشتر لە شارەکانی تر ئەنجام بدەین. لە 150 شاری دیکەش توانیومانە سنوورداریەتی بکەین. ئەمەش سوودێکی باشی بۆ ئێران هەبووە، بۆ هەوڵاتیانی ئێران. ئێستا ئێمە دەچینە هەفتەیەکی گرنگەوە. شەڵا هیوادارین کە تا کۆتایی ئەم هەفتەیە بتوانین دۆخێکی باشتر دروست بکەین و گۆڕانکاری باشتر دروست بکەن. پەیوەندێکی باشیشمان لەگەڵ خەڵکی ئێراندا هەیە کە دەمانەوێت لەم هەفتەیەشدا کارێکی وایەن بۆ بکەین لە چەندترین شار بتوانین گۆڕانکاری بکەین. وەروەها ئەو ناوچانەی کە مەترسیان لەسەرایە بە باشتری دۆخەکەیان باش بکەین و باری ئابووریشان بەرەو باشتر ببین، هەروەها کارێک بکەین کە ئەم دۆخەی ئێستا بە کۆرۆنا دروست بووە چارەسەری بکەین. هەموو خەڵکی ئێمە دەزان کە ڕێگە چارەی کۆتایی دەربارەی ئەم دۆخەکە ئێستا لە ئێراندا هەیە، هەروە سەبارەت بەو دۆخەی کە لە ڕووی کۆمەڵەتەوە بۆ خەڵک دروست بوو، ئەوەیە کە ئێمە سنووربەندی دروست بکەین، واتە ڕێگری دروست بکەین کە هاتوچۆکان کەمتر بکرێتەوە. ئەمە تاکە چارەسەرە بۆ خەڵکی ئێران کە بتوانین بەم شێوە بە باشترین شێوە ڕووبەری ببینەوە، هەروە بە خەڵکی بڵێن کە کەمتر ئاڵۆزی و تێکەڵی دروست بکەن، کەمتر بتوانن کە دۆخێک دروست بکەن ئاڵۆزی زیاتر دروست بێ. ئەمەش بۆیە کە بتوانین باشتر زاڵبین بەسەر دۆخەکەدا کە ئێستا ڕوودەدات لە ناو ئێراندا. لەبەر ئەمەش ئێمە بڕیارمان داوە کە زانیاری زیاتر هەروە پەروەردەی زیاتر بە خەڵک بدەین کە ڕێگە نەدەین دۆخەکە لەدەست دەر بچێت. وەروایش کارێک نەکەین کە کۆڕۆنا بتوانێت وڵاتەکەمان بە تەواوەتی کۆنترۆڵ بکە. ئێمە هیچ دۆخێکمان نەبوو، تەنها ئەوەیە بتوانین پێکەوە بتوانین ڕووبەڕووی کۆڕۆنا ببینەوە بە باشترین شێوە. زانیاریەکانی ئێمە و پەروەردەکردنەکانی ئێمە بۆ هەموو خەڵکی ئێران ئەوەیە کە بە وردی بۆتان ڕوون بکەینەوە، تکایە با هەمومان بتوانین چارەسەری ڤایرۆسی کۆرۆنا بکەین و بە هەمومانەوە ڕووبەڕووی بن. ئەسڵ خەڵکی ئێمە باش دەزانێت کە ئەم ڕێگە و هاتوانە کە ئێمە کردوومانن بۆ پاراستنی خەڵکی ئێرانە. پێویستە ئێرانیەکانەوە باش بزانن کە پزیشکەکانی ئێمە و هەروە خەڵکی ئێمە باش بزانن کە کار بکەین بۆی ڕووبەڕووی ڤایرۆسەکە ببینەوە، خۆتان کەرەنتینە بکەن ئەگەر توش بوون. هەروەها هەموو شتان باشتر بزانن کە پێویستە لە کۆتایی ئەم دۆخەشدا بە تەواوەتی یەکدەنگ و یەکڕیز بین بەوەی کە یاساکان جێبەجێ بکەین. دۆخێکیش دروست بووە کە خراپترین دۆخە لە ناو ئەنجومی باڵای ڕوبڕونەی کۆرانەوە بوو لە تەران بە سەرۆکاتی حەسەن ڕۆحانی باسی لەوە کرد کە سنووردارانەی کە کردویانە پێویست بووە بۆ ئێرانەوە سوودیە بووە. ئێستا فەرماندەی هێزی دەرای ئێران قسە دەکات بۆ چەندێک باسی. دیارە کۆنگرێ ڕۆژەمانی فەرماندەی زیدەریای ئێران بوو کۆتایی هات ڕەنگە و تایبەت بوو بێ بە پرسی کوژرانی زان ئاتۆمیەکەی ئێران کە لە دوێنێ کاردانەوەکان لە ئێران و لە تاران زۆر بوون بەرابەر بە ئیسرائیل و بە ئەمریکا و هەڕەشەی تۆڵەسەدنەوەی کوژرانی زانە ئەتۆمیەکەیان دەکەن کە لە هەمان کاتدا جێگری وەزیری بەرگری ئێرانیش بوو.